با تەوەری دووەم لەگەڵتان بەردەوام بین کە باس لە حاڵەتی ADHD دەکەین، با بزانین ئەمە چیە، نیشانەکانی چین، لە هەمان کاتدا لە چ تەمەنێکدا زیاتر دەردەکەوێت و ڕاهێنانەکان چین بۆ ئەم کەسانی کە تووشی ئەم حاڵەتە دەبن. لەگەڵەوەشدا باز لە بازەوە دەکرێت ئەمانە زۆر نابێت تێکەڵ بە کەسانی دیکە بکرێت. بێگومان ئێمە وردەکاری زیاتری ئەم بابەتە وەردەگرین، ئەویش بە میوانداری کاک ڕەحمان عەلی، پسپۆڕی لە پەروەردەی تایبەت بەشێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆ ئامادەیە. بەنی باش کاک ڕەحمان، بەخێر بێی، سوپاس بۆ ئامادەبوونت. باش، سوپاس بۆ ئێوەی بەڕێز. با سەرەتا باس لە ADHD بکەین کە لەوانەیە ئەمە لای هاوڵاتیان ئاشنا نەبێت، خۆی لە خۆیدا ئەمە چییە؟ سوپاس بۆ بەڕێزتان. لە ڕاستیە مەسەلەی وەکو ناوەکە ئێمە لە بووە لە زمانی کوردیە بە مەسەلەی بە ناوی فرەجوڵە و کەمی ئاگا هاتووە کە ئەمانە کۆمەڵێک کەسن گرفتێکیان هەیە لە خۆی پەیوەندی بە بەلایەنی مێشک و لە گەشەی دەماریەوە هەیە کە ئەمانە ناتوانن بە شێوەیەکی دروست مامەڵە بکەن لەگەڵ کەسەکانە، لەگەڵ چوار دەوری خۆیانە، کە لە لایەنی جوڵە و لایەنی ئاگا و لایەنی پاڵنەرێتیە کە کۆمەڵێک گرفتیان هەیە. ئەم کەسانە تەبعەن لە زیاتر لە کوڕانە بڵاوە کە فرە جوڵە و کەمی ئاگا بێت و هەندی حاڵەتمان هەیە تەنها فرە جوڵەیە، ئەو مناڵانە گرفتیان کەمترە، ئەوانە کە تۆزێ فرە جوڵە بێ هەندی حاڵەت لە کچانە زیاترە و ببورە لە کوڕانە زیاترە، بەڵام ئاگا کێشەی ئاگابوون لە کچانە زیاترە و کێشەی فرە جوڵە و کەمی ئاگا لە کوڕانە زیاترە، کە ئەمانە کۆمەڵێک گرفتن کە کۆمەڵە نیشانەی تایبەتیان هەیە کە پەیوەندیان بە عەقڵ و لایەنی گەشەی دەماری عەقڵەوە هەیە یاخود دەماری مێشکەوە هەیە، کە ئەمان ناتوانن بە شێوەیەکی دروست لە شوێنێکی گونجاوە لەگەڵ کەسانێکی ئاسایی مامەڵەیەکی دروست بکەن و وەکو مناڵێکی ئاسایی بتوانن خۆیان بگونجێنن لەگەڵ ژینگەکە بە گشتی. وەکو نیشانەکانی هەندی حاڵەت ئەڵێ دوای 4 ساڵی دەرەکەوێت و هەندی حاڵەتیان هەیە ڕەنگە لە چوونی لە قوتابخانە، قۆناغی قوتابخانە دەربکەوێت، کە مناڵەکە چێتە پۆلی یەک و دووی سەرەتایی یاخود بنەڕەتی، لەوێ نیشانەکانی دەرەکەون. بەڵام لە ئێستا هەندی حاڵەتی کەمان هەیە کە پێش تەمەنی 4 ساڵیش ڕەنگە نیشانەکانی دەربکەون و دایک و باوک و کەسانی پسپۆر هەستی پێ بکەن. و لەوەش گرنگتر ئەوەیە کە هەندی حاڵەتی ترمان هەیە کە حاڵەتی عەقڵیەکانە، دواکەوتووی ژیریە یاخود ئۆتیزمە، یاخود تەنانەت جاری وایە Down syndrome ێکمان هەیە و فرە جوڵەیە، نابینایەکمان هەیە و فرە جوڵەیە، کە ئەمانەش لە هەمان کاتا گرفتێکی ئەمان گرفتەکان قورسترە بێت کاتێک کە حاڵەتێکی کەیان لەگەڵا بێت. بەڵام بە تەنها خۆی حاڵەتێکی باوە، حاڵەتێکی بڵاوە لەناو زۆربەی کۆمەڵگاکانە هەیە و وەکوتم لە قۆناغی قوتابخانە زیاتر دەرئەکەوێت، کە کاتێک مناڵ ناتوانێت لە ژینگەیە خۆی بگونجێنێ. و بە شێوەیەکی گشتی ئامارێکی دەقیق نییە، بەڵام ئامارەکان ئەڵێن لە ڕەنگە لە 100 مناڵە حەوت مناڵ گرفتی فرە جوڵەی هەبێت. بەڵام ئەم حاڵەتە کاتێک ئەبێ بە گرفت کە کاتێک کەمی ئاگای و ئەو نیشانانی لەگەڵا بێت. لە قسەکان ئاماژە بۆ کە دەکرێت لە سەرتا دانەی بێ، بەڵام لە دوای تەمەنی 4 ساڵ یاخود چون بۆ قوتابخانە ئەم حاڵەتەی لێدا دەرکرد. کەواتە هۆکارەکەی چیە بۆ منە لە سەرتایە نەی بۆ لە کە لە دایک دەبێت؟ چی وا دەکات بۆ منە لە تەمەنێکی دیکەدا ئەم ADHD لێ تێدا دەرکەوێ؟ خۆی لە ڕاستیا وەکو هۆکارەکان هەموو حاڵەتە عەقڵیەکان تا ئێستا کە زانست نەیتوانیوە بڵێ 100% ئەمە هۆکارەکەیەتی. کۆمەڵە هۆکاریان داناوە بۆ فرە جوڵەش کە هۆکاری پێش لەدایک بوونە، کە بوونی مناڵەکە لە سکی دایکە ئەگەری هەیە تووشی گرفتێک بووبێت، ئەگەری هەیە بەرکەوتنێکی هەبووبێت ئەزیەتی یابێت، ئەگەری هەیە لە کاتی لەدایک بوونە ئۆکسجینی لێ بڕابێ یاخود هەندێک گرفتی بۆ دروست بووبێت، و هەندێک جاریش هەیە لە دوای ژینگەی خێزان و ئەوانیش کە کاریگەریەکی زۆری هەیە کە ژینگەی کۆمەڵایەتی ناو خێزانە. بەڵام لە واقع ئەمە لەبەرو حاڵەتێکی عەقڵیە، ئەوە نییە ئێمە بڵێن دواتر تووشە بێ مناڵەکە یاخود تووشی شتێکی کردووە یاخود خواردنێکی خواردووە یاخود دەرمانێک بۆ کردوێتە کەسێکی فرە جوڵ. نەخێر، حاڵەتەکەی لەگەڵایە کە لەدایک بووە لەگەڵێتی. بەڵام وەکو هەموو حاڵەتە عەقڵیەکان، وەکو ئۆتیزم، نیشانەکانی هەندێک جار زووتر دەرەکەون، هەندێک جار درەنگتر دەرەکەون. بەڵام خۆیان لەبەرەوەی مناڵ لە تەمەنێکی 4 ساڵیە تاوە لە ڕووی جەستەیەوە باشە، توانای جوڵەی هەیە، توانای هەیە بگونجێت، توانای هەیە بڕات لە شوێنەکانە، بۆیە لێرە نیشانەکان زیاتر دەرئەکەون. بەڵام لە تەمەنی ساڵ و نیو و 2 ساڵە تا ڕادەیەک مناڵەکە توانای ماسولکەکانی هێشتا لاوازن، هێشتا توانای ئەوەی نییە بوەستێ بە باشی یاخود توانای ئەوەی نییە کە بجوڵێ، بۆیە درەنگتر دەرەکەوێت. ئەگینا هەمان هەندێک حاڵەتمان هەیە لە تەمەنی ڕەنگە ساڵ و نیو 2 ساڵە کە پێ ئەگرێ دیارە نیشانەکانی ڕەنگە دیار بن، بەڵام ناکرێ بڕیار بدرێ، چونکە جاری وا هەیە مناڵ لە قۆناغێکی مناڵی یاخود لە تەمەنی پێش 5 ساڵیە جوڵەی هەیە، بەڵام گرفتی کەی لەگەڵا نییە. و بە گشتی ئێستاش لە هەموو حاڵەتەکانە مناڵان جوڵەیان زۆرە بە حوکمی ئەو خواردنەی کە ئێستا هەیە، خواردنەکان خۆیان وزەیەک ئەیەن بە مرۆڤ. ئەو وزەی کە ئێ بە مرۆڤ مناڵیش هەیەتی ناتوانێت وەکو کەسێکی ئاسایی دابنیشە و زاڵ بێ بەسەر جوڵەکانی خۆی بۆیە جوڵەکانی زیاد دەبێت بۆیە ئەگەر لەم حاڵەتە مناڵەکە تەنها جوڵەی هەبوو گرفتی نەبوو لە لایەنەکانی کە ناتوانین ئێمە بڵێن ئەم مناڵە مناڵێکی فرە جوڵە و کەمی ئاگایە و لە هەمان کاتیشە گرنگترین شت ئەوەیە هەندێک مناڵمان هەیە کە جوڵەیان زۆرە بە زیرەکن بەس مناڵانی فرە جوڵە و کەمی ئاگا نەخێر ناتوان ناتوان زیرەک بن لە قوتابخانە و لە سیستەمی کاک تەکریم تەنها ئەم دوانە بڕیار دەدرێت ئەم منداڵیش ئەم حاڵەتە بووە؟ بەڵێ کە کەمی کە فرە جوڵە و کەمی ئاگای هەبێ لەگەڵیا و لەگەڵ ئەوەشا مناڵێک کاتێک کە جوڵەی نەبێ گرفتە. مناڵێک ئەگەر لە شوێنێکا دانشت بۆ ماوەی چەندین کاتژمێر دانشت نەجوڵا ئەوە گرفتە ئەگینا جوڵە ئێمە لێرە کێشەکانمان لە چیە لە خێزانە جاری وا هەیە بە گشتی یعنی ئەم حاڵەتانە دێتە لای ئێمە مناڵەکە گرفتێکی ئەو تۆی نییە تەنها تۆزێ جوڵێ هەیە بەڵام بەهۆی ئەوەی کە مرۆڤی ئێستا یاخود ئێمە لە ئێستا ماندوین ئەرکێکی زۆر زۆرمان لەسەرە بۆیە وا ئەزانین ئەو فرە جوڵەیە گرفتێکە بۆ مناڵەکە هەیەتی و لە هەمان کاتیشا بە حوکمی ئەوەی کە ئێستاکە تەکنۆلۆژیا زانیاریەکانی ئاسان کردووە هەر دایک و باوکێک مناڵەکەیان ئەبینێ بە شێوەیەک ئەڕواتە سەر بابەتێک ئەیخوێنێتەوە لەسەر حاڵەتێک ئەخوێنێتەوە یعنی مناڵێ تۆزێ جوڵەی هەبووە یەکسەر گومانی ئۆتیزمی لێکراوە یەکسەر کەسێک لە شوێنەکە بینیوتی مناڵ ئۆتیزمە کاتێکە وا نییە بۆیە لە مەسلەی فرە جوڵە ئەگەر هاتوو ئەو گرفتانەی لەگەڵا نەبوو زۆر ئاساییە و بە عەکسەوە ئەگەر مناڵەکە جوڵەی نەبوو ئەبێ ئێمە ترسمان لێ هەبێ کە مناڵە مناڵێکی ڕەنگە کێشی لە ماسولکەکانە هەبێ ڕەنگە کێشی لە کۆمەڵی لایەنی کە هەبێت بەڵام لە مناڵێک کە جوڵەی هەبوو جوڵێکی ئاسایی بوو و مناڵمان هەیە زۆر جار خێزان بۆیە بێ بە گرفت کە ئەچێتە شوێنێکەوە حەزەکات بپرسێت حەزەکات بزانێ ئەم شتانە چین لێرە حەزەکات دەست لە شتەکان بات قۆناغێک هەیە لە تەمەنا مناڵ حەزەکات شتەکان بدۆزێتەوە خۆی بیدۆزێتەوە بەڵام خێزان بە کێشەیە زانێ ئەڵێ مناڵەکەم بۆ وای کرد منی بڕواکە جاری وا بە خێزان هاتووە ئەڵێ کە چوونەتە ماڵێک مەسە مناڵەکەم پەلاماری میوەکەی یاوە زوو ڕۆشتۆ میوەکەی بینی خواردێت لە ماڵی خۆمان هەیە و نایخوا ئەمەی کردو بە گرفت بەڵام لە کاتێکا کاتێک مناڵ ئەچێتە ماڵەکەی من زۆر جار پێڵێن بۆچی پێڵێن مناڵ یعنی لە شوێنێکە لە ژینگەیە کە دڵی خۆشە کەسانێکی لێیە حەز ئەکات یعنی حەز ئەکات میوەکان تام کات کە ڕەنگە چێشی لێ ببینێ بەخۆشی لەبەر ژینگەکە جیاوازە بۆی ئەمانە جاری وایە ئەبن بە گرفت بۆ خێزان و لە واقع خۆی کێشە نییە. لە واقع ئەمە شتێکی زۆر ئاساییە کە مناڵەکە قاڵبی ئەم بابەتەوە. نەخێر مناڵ کە جوڵەیەکی جوڵەی هەبوو هەموو مناڵێک وەک وتم وزەیەکی هەیە وزەیەکی هەیە سەرفی کات چۆن سەرفی کات گەر نەجوڵێت ئێمە مشکلێکە ئەوەیە ئەمانوێ مناڵێک یعنی وەکو گەورەیەک مامەڵەی لەگەڵا ئەکەین کە پێڵێ نابێت تۆ هەستیت نابێت تۆ کاتێکی زیاتر دانیشە ئەبێ وا بکەی وا بەڵام لە واقعا کاتێکیش کە ئەمانەیە شتێکی لەگەڵا بکەین پێڵێن تۆ مناڵی یاخود کە قسەیەکە کەڵێن تۆ مناڵی یعنی ئەم مشکلەمان لە پەروەردەکردن زۆر جار پەروەردە ئەو گرفتانە دروستەکە بۆ مناڵەکە. سەر بابەتی پەروەردە و چۆنێتی مامەڵەکردنی خێزان بەڵام دەکرێت بڵێین ئەم حاڵەتی ADHD تەنها لە منداڵاندا بوونیان هەیە. خۆی لە چوار ساڵی و دوای چوار ساڵی نیشانەکان دەرئەکەون بەڵام دواتر بەردەوام ئەبێت هەندێک حاڵەتیان ئەچێتە قۆناغی هەرزەکاری و گەورەبوونیش و تەنانەت ڕەنگە لە دوای تەمەنی گەورەبوونیشەوە بەردەوام بێت لەگەڵێ هەندێک حاڵەتی هەیە ئەگەری هەیە هێور ببێتەوە لە قۆناغێک لە قۆناغەکانە باشتر بێت لەبەرو مەسەلەکە پەیوەندی بە عەقڵەوەیە عەقڵیش گەشە ئەکات کە گەیشتە قۆناغێک لە قۆناغەکان بە تەواوەتی گەشەی کرد ئەگەری هەیە ئەو مرۆڤە هادئ بێتەوە یعنی توازێک وای لێ بێتەوە کە بتوانێت خۆی بگونجێنێ بەڵام زۆریان ئەگەر ئێمە باس لە نیشانەکان کەین ئەم مناڵانە کێشیان جوڵەیان هەیە کە جوڵەیەکی لە ڕادە بەدەریان هەیە ناتوانن بۆ ماوەیەکی کاتی دابنیشن لە شوێنێکە بە بەردەوام لە ئامادەن بۆ جوڵە بەردەوام ئامادەن لە شوێنێکە بەسەر شتەکانە ڕۆن سەر ئەکەون بەسەر شوێنە شوێنە بەرزەکان و شتەکانە سەرەکەون بە بێ بترسن ئاگایان نییە بە بەردەوام تووشی ڕووداوە بن لەبەرەوەی ئاگایان نییە کێشیان هەیە تووشی ڕووداوە بن زۆر جار خێزان هەیە مناڵەکەی فرە جوڵە بووە دەستی شکاوە مناڵەکەی فرە جوڵە بووە سەری کەوتووە سەری بریندار بوو یعنی واتە ئەمانە لەبەر ئەوەی کە کێشیان لە ئاگا هەیە تووشی ڕووداو ئەبن بەردەوام پاڵنەدیتێکیان هەیە ئامادەن بۆ هەموو شتێک مامۆستا پرسیارەکەی تەواو نەکرد ئەم وڵامەیەتەوە چاوەڕێی سرەی خۆی ناکات کە کە لە شوێنێکا بێت کە هێشتا مامۆستا پێی ناڵێت تۆ ئەوە بخوێنەوە ئەو دەست پێ ئەکاتەوە وڵام ئەداتەوە قسە ئەبڕێ بە کەسەکان ئەمە چاوەڕێ ناکات کەسەکە قسەکەی تەواو کە ئەم قسەی پێ ئەبڕێ بە بەردەوامی قسە ئەکات بە بەردەوامی یعنی لە شوێنێکایە بێزارکەرە ناتوانێت بە شێوەیەکی جوان یاری بکات بە یاریەکان لە یاریەکەوە کە دەستی پێکرد و تاوی نەکردو چێتە سەر یاریەکی کە ئەوەی تاو نەکردو چێت شوێنێکی کە بەردەوام. پەرش و بڵاوە کێشە ئەنێتەوە لە شوێنەکانە لە مناڵەکان ئەیە هەندی حاڵەتی هەیە توندوتیژن لە مناڵ ئەیەن هەندی حاڵەتیان هەیە کە یاریەکان ئەشکێنن بە بەردەوامی یاری ئەشکێنن مەزاجیان زوو زوو تێک ئەچێت زوو مەزاجیان تێکەدێت گریانیان هەیە جاری وایە بە چەندین سعات ئامادەیە بگری بە هۆکار بیا بێ هۆکار بێت زۆر داوای کە داوای شتێکیان کرد بە شێوەیەکی ئاسایی داوای ناکەن کە داوایان کرد و بەدەستیان نەهێنا ئامادەن بۆ کاتێکی زۆر زۆر بگرین یعنی کۆمەڵی کێشێکیان هەیە کە ڕەنگە هەندێکیمان بیر نەبێ و ڕەنگە نەشتوانین لێرە هەمووی باسکەین بۆیە ئەمانە بە گشتی نیشانەکانن و ئەم نیشانانەش وا ئەکات ئەم مناڵە لە قوتابخانە بە تایبەت کە ئەچێتە قۆناغی قوتابخانە و خوێندن و فێری خوێندن و نووسینە بێتەوە گرفتیان هەیە. لەبەرئەوەی مەسەلەی فێربوون و فێربوون لەناو قوتابخانە مەسەلەیەکە پەیوەندی بە عەقڵەوە هەیە، پەیوەندی بە ئاگابوونەوە هەیە. زۆر جار ئەمان کێشەیان هەیە. تەبعەن ئێمە هەمانە مناڵمان ئەیە ئاستەنگی فێربوونی هەیە. ئاستەنگە فێربوونەکان خۆی بە تەنها ڕەنگە لە لایەنێکە، بەڵام ئەمان کە فرە جووڵن یەکسەر ئاستەنگی فێربوونیان هەیە. بۆیە ئەبنە هۆی بشێوی لەناو لەناو پۆلەکە، مامۆستا توانای ئەوەی نیە زاڵ بێ بەسەریا، گرفت بۆ مامۆستا و بۆ پۆلەکان دروست ئەکات، مامۆستا تا وانەیەک ئەنوسێ سەیرەکە ئەم لە شوێنەکەی خۆی هەستاوە چوەتە شوێنێکی کە ئازاری مناڵێک هەیە، دەفتەری کەسێک ئەبات، بەردەوام کەرەستەکانی ون ئەکات. کەرەستەی قوتابخانەی ون ئەکات، کاتێک دەست ئەکەن سەری قەڵەمی پێ نییە، کاتێک دەست ئەکات بە نووسین دەفتەرەکەی دیار نییە، یانی ئەو شتێک کە مامۆستا ئەینووسێت لەسەر بۆردەکە ئەم ناتوانێت کۆپی کات و بینووسێتەوە. ئاستەنگیان هەیە لە نووسین، ئاستەنگیان هەیە لە خوێندنەوە، ئاستەنگیان هەیە لە فێربوون، لە هەموو لایەنەکانە گرفتیان بۆ دروست دەبێت. ئەم حاڵەتانە فرە جوڵە و کەمی ئاگای پێ ئەوترێ. بەڵام بە تەنها جوڵەکە بوو ئەوە ئەکرێت مناڵێکی ئاسایی بێ بەڵام جوڵەیەکی هەیە و ئەگەر کێشەی ئاگای هەبوو تەنها کێشەی لە ئاگابوونا هەبوو ئەوەش گرفتێکە بەڵام ئەکرێت بە شێوەیەک لە شێوەکان مامەڵەی لەگەڵا بکرێ و بەرەو پێشتن بڕوا. باشە کاک ڕەحمان ئەمەوێت باسی کەمی هۆرمۆنی ئەدریناڵین و دۆپامینمان بۆ بکەی کەمی ئەم هۆرمۆنە چی لەو منداڵە چی لەو تاکە دەکات لە هەمان کاتدا تا چەند پێویستە بەم بابەتە؟ خۆی مەسەلەکە لەبەرەوەی پەیوەندی بە عەقڵەوە هەیە و ئەو مادانەش هەموویان لەناو عەقڵ لەناو مێشکی مرۆڤا هەیە ئەم مادانە بوونیان بە زیادبوون یا بە کەمتر کێشە بۆ مرۆڤەکان دروست دەکات و هەندێک توێژینەوە ئەڵێ بوونی ئەو مادەیە ئەگەری هەیە ببێتە هۆی کێشەیەک لەلای مناڵەکە ئەگەری هەیە جوڵەی بۆ زیاد کات لەبەرئەوەی ئێمە کاتێک سەیری مێشکی مرۆڤ بکەین عەقڵی مرۆڤ بکەین کۆمەڵێک خانە پێکهاتووە کە لە ملیارەها خانە پێکهاتووە کە هەر خانەیەک ئەرک و وەزیفەی خۆی هەیە کە جێبەجێ ئەکات بوونی هەر مادەیەکی زیادە لە لە عەقڵا یاخود بە کەمی یعنی بۆچی هەندێک حاڵەتمان هەیە لە قۆناغی لەدایک بوونە کاتێک مناڵەکە لەدایکە بێت و ئۆکسجینی کەمی بۆ ئەڕوا گرفتێکی بۆ دروست دەبێت لەبەر خانەکانی مێشکی چالاک نابێت لەبەر هەندێک خانە ئەگەری هەیە زیانی بەرکەوێت لەوانەیە ئەگەری هەندێک خانە لەناو بچێت بۆیە دواتر مناڵەکە گرفتێکی بۆ دروست دەبێت لە ژیانە بۆیە بوونی هەر مادەیەک بە زیاتر یا بە کەمتر ئەگەری هەیە کێشەیەکی بۆ دروست کە ئەمە یەکێکە لە گریمانەکان کە ئەکرێت ئەو دوو مادەیە هۆکارێک بن بۆ ئەوەی کە مناڵە فرە جوڵە بێت و ئەمەش نەیانتوانی بیسەلمێنن 100% کە ئەوە بێت بۆیە ئەکرێت یەکێک لە هۆکارەکان بن. بەڵێ کەواتە ئەم حاڵەتی ADHD ە دەکرێت بڵێین کاریگەری تەواوەتی لەسەر ئەم منداڵە دەبێت و وەکو منداڵێکی ئاسایی نابێت بەشێک باس لەوە دەکەن کە پێویستە دایک و باوکان ئەم منداڵە تێکەڵ بە کەسانی دیکە نەکەن بەڵکو دوورە پەرێز بێ و لە گۆشەگیریدا بیهێڵنەوە باش ئەمانە دروستە ئەم جۆرە مامەڵەی لەگەڵ ئەم منداڵانە؟ خۆی لە واقعا ئەم مناڵانە توانای دروستکردنی هاوڕێتیان نییە ناتوانن کۆم پەیوەندیەکی کۆمەڵایەتی دروست کەن لە شوێنێکە کە ئەگەر من لەگەڵ کەسەکانە لەبەرئەوەی کە وتم ئەمان پەرش و بڵاون ئەمان جوڵەیەکی زۆریان هەیە ئاگایان کێشەی تایە ناتوانن لەگەڵ کەسەکانە پەیوەندی دروستکەن پەیوەندیەکی دروست دروستکەن ناتوانن لەگەڵ کەسێکە دابنیشن بۆ ماوەیەکی دیاریکراو بابەتێک باسکەن ئەمانە خۆی لە خۆی ئەبێتە ڕێگری لە بەردەم دروستکردنی پەیوەندی کۆمەڵایەتەکان و بەردەوام بوونیان بەڵام ئەگەر هاتوو حاڵەتەکەی زۆر توند بوو کێشەیەکی زۆر زۆری هەبوو واتە لە هەموو لایەنەکانە گرفتی هەبوو یاخود ئەگەر حاڵەتێکی کەی لەگەڵا بوو ئەمانە پێویستیان بە مامەڵەی تایبەت هەیە پێویستیان بە ڕاهێنانی تایبەت هەیە کە لەگەڵیانە ئەنجام بدرێت و گرفت ینی کێشێکی گرنگ کێشەی ئەمان کە کێشەی ڕەفتاریان هەیە ئەبێ کار لەسەر ڕەفتاریان بکرێت بەڵام هیچ مناڵێکی خاوەن پێداویستی تایبەت ئەگەر حاڵەتەکەی قورس نەبوو ڕێژەکەی قورس نەبوو ناکرێت لە مناڵی ئاساییدا ببڕێ بەڵام هەندی حاڵەتیانمان هەیە لەم مناڵانە پێویستە کە لەناو سیستەمی پەروەردە لە بەروان لە ڕووی قسەکردنەوە توانایەکیان هەیە ئەکرێت مامۆستایەکی پەروەردەی تایبەتی لەگەڵا بێت ئەکرێت ژووری سەرچاوەمان هەبێت لە ناو قوتابخانەکانە کە ئەم مناڵانە بۆ ماوەیەکی دیاریکراو لە شوێنێکە ڕاهێنانی پێ بکرێت لە پۆلێکە و دواتر تێکەڵی مناڵی ئاسایی بکرێتەوە ئێمە ئەزانین ئەم مناڵانە. هەرچەندێک گرفتی عەقڵیان هەبێ بەڵام توانای فێربوونیان هەیە لە هەندێ لایەنە توانای فێربوونیان هەیە لە هەندێ توانا لە مناڵێکی ئاسایەوە فێر ببن بۆیە دابڕانی مناڵانی خاوەن پێداویستی تایبەت بە بە فرە جوڵەشەوە لە مناڵی ئاسایی کارێکی باش نییە بەعکسەوە گرفتێکە یعنی مناڵەکە ڕەنگە خراپتر ببێت بەس کێشی ئێمە لێرەدا سیستەمی پەروەردە سیستەمی پەروەردە و فێرکردنمان لە ناو قوتابخانەکانە کێشەی زۆر زۆری هەیە لە پۆلێکی ئاساییە 35 40 50 مناڵی تیابێت مامۆستا ناتوانێت گرنگی بە مناڵێکی فرە جوڵە بات ناتوانێت بە تایبەت کاری لەگەڵا بکە پرسیاری لێ بکە ئاراستەی بکات داینیشێنێت بهێنێتە پێشەوە ڕێنمایی کات یەکێک لە کێشەکانی ئەمان کە من بیرم چوو ئاماژەی پێ بم ئەمان ناتوانن ڕێنمایەکان جێبەجێ بکەن ناتوان ڕێنمایەکان جێبەجێ بکەن کاتێک مامۆستا پێ ئەڵێ تۆ دانیشە لە شوێنی خۆت تا ئەو بەشەکەی خۆی تەواو بێت یاخود بەشداریەکەی تەواو بێت یاخود وڵامەکەم تەواو بێت دێمە سەر تۆ ئەو ناتوانێت ناتوانێت ڕێنمایەکان جێبەجێ بکات چی زارێکی بێت چی چی نازارێکی بێت بەڵام لێرە ئەم مناڵانە لە ناو قوتابخانە ئەگەر بێت و سیستەمێکی پەروەردەی تایبەتی باشمان هەبێت و لە ناو هەموو قوتابخانەیەکە بەشێکی تایبەتمان هەبوو بۆ مناڵان ئەکرێ لەوێ ڕاهێنانی لەگەڵا بکرێ بە کەسانی پسپۆر و شارەزا کاری لەگەڵا بکە دواتر لە هەندێ وانە هەیە کە ئەمان بەشداری بکەن. کەواتە ئەو ڕاهێنانانە چین کە پێویستە بۆ منداڵاندا بکرێت؟ ئایا قۆناغ بە قۆناغ جیاوازی بە خۆیەوە دەبینێت بەپێی ئەو ئاستەی کە ئەو منداڵە تیایەتی؟ ڕێژەکەی جارێ زۆر زۆر دەور دەبینێت. دەستنیشانکردن زۆر گرنگە کە بەداخەوە ئێمە پێوەرێکمان نییە، پێوەرێکی یانی هەیە خۆی جیهانی بەڵام ئێمە لێرە نیمانە و یاخود لجنەی تایبەت و کەسانی پسپۆرمان نییە بۆ دەستنیشانکردنی مناڵانی فرە جووڵە لەبەرئەوەی ئەم حاڵەتە پێویستی بە یەک دانیشتن ناتوانین ئێمە بڕیار بێن لەسەری وەک وتم ئەگەر حاڵەتەکە تەنها فرە جووڵە بۆ ئاساییە یاخود ئەگەر تەنها کەمی ئاگایی ڕاهێنانی ناوێت ئەوانەی بە تایبەت فرە جووڵە. بەڵێ ئەسەن چۆنە لە لە مەوزوع مەسەلەی فرە جووڵە چییە؟ ئەگەر مناڵێک فرە جووڵە بێت نەتوانێت بۆ ماوەیەکی کاتی دانیشێت گرفتی بۆ دروستە بێت بۆیە ئێمە ڕاهێنان کەین لەسەر ئەوەی لە چی ڕێگای چی کەرەستەیەکەوە ئێمە توانین دانیشتنەکەی زیاد کەین. مناڵ هەیە زۆر فرە جوڵێ بەڵام بەڵام کاتێ مۆبایلەکەی دیتی ئامادەی سێ سەعات دانیشێت بەڵام ئایا ئەمە دروستە؟ نەخێر یان لەبەرئەوەی زیانی کەی پێ ئەگەینێ بەڵام لێرە ڕەفتار زۆر گرنگە کە ئێمە کار ئەکەین لەسەر ڕێککردنەوەی ڕەفتاری ئەم مناڵانە لەبەرئەوەی کێشە ڕەفتاریان هەیە لە ڕێی پاداشت و سزاوە ئێمە ئەبێ ڕەفتاریان ڕێککەینەوە دانیشتنەکانیان ئێمە ئەبێ کارکەین لەسەر ئەوەی کە ئەم مناڵانە فێربن باشترین کات یاخود زۆرترین کات دانیشن چونکە کە دانشت تەرکیزی باشە بێ، وەڵامدانەوەی باشە بێ، پەیوەندی باشە بێ، سەیرکردنی چاوی باشە بێت، ئەمانە هەمووی ڕاهێنانە کە ئەکرێت کاری لەسەر بکرێت. بۆ نمونە من لە کتێبی چۆنێتی مامەڵەکردن کە سێ جار چاپ کراوە، چاپی سێهەمی بە ناوی 500 ڕێنمایی بۆ مامەڵەکردن لەگەڵ منداڵانی ئۆتیزم و فرە جوڵە و دواکەوتووی ژیری و گرفتی قسەکردنە کە 500 ڕێنماییمان هەیە. یعنی لە مەسەلەی ڕەفتارە زۆر گرنگە ئێمە بزانین چی ئەکەین لەگەڵێ چونکە ئەم مناڵانە هەندێک ڕەفتار ئەکەن بۆ ڕاکێشانی دەوروبەرە ئێمە ئەبێ بزانین ئەو کاتێک ئەم ڕەفتارە بۆ ئەگەر بۆ ڕاکێشانی سەرنجی ئێمەیە ئەبێ ئێمە ئیهمالی کەین ئەبێ پشتگوێ خەین ئەبێ سەیری نەکەین ئەبێ وڵامی نەینەوە لەبەر ئەم مناڵانە ئەگەر هاتوو هەموو مناڵانی خاوەن پێداویستی تایبەت و تەنانەت مناڵی ئاسایی زۆر جار ئەم کارە ئەکات ئەگەر ڕەفتارێکی نواند بۆ ڕاکێشانی سەرنجی کەسەکان بوو و ئەو ئامانجەی کە هەیەتی بەدەستی هێنا، ئەو ڕەفتارە ئەبێتە ڕەفتارێکی دووبارە کە هەموو ڕۆژێ دووبارەی ئەکاتەوە. واتە ئێمە زۆر گرنگە خێزان بزانێت چی کاتێک ئەو ڕەفتارە گرفت کێشەیە و چی کاتێک پێویستەکە ئێمە کاری لەسەر بکەین چی کاتێک پێویستەکە پشتگوێی بخەین. کەواتە لە ڕووی ڕەفتارە پێویستە ئیهمال بکرێت گەر بێت و. بەپێی بەپێی سەیرکە ئێمە لە کاتی ڕەفتارە زۆر جار ئەمە بە خێزان ئەڵێین کە مناڵ گرفتێک ئەکات توڕەبوون و هاوارکردن و تەنانەت ئەزیەتی خۆی ئەیا ئێمە لەم کاتانە ناتوانین ئیهمالی کەین ناتوانین پشتگوێی خەین و بەجێی بێڵین چونکە ڕەنگە ئەزیەتی خۆی بات ڕەنگە ئەزیەتی کەسانی کە بات ئەبێت لەم کاتە هەوڵ بین هێوری کەینەوە تا هێورە بێتەوە دوای کە هێور بوو ئێمە بەدوای هۆکارەکە بگەڕین ئەگەر هۆکارەکە جاری وایە خۆ دزینەوەیە لە کارێکە کاتێ تۆ پێی ئەڵێ ئەم ناوە کۆکەرەوە بەهۆی ئەوەی کە ئەو تاقەتی نییە کۆی کاتەوە حەزی لێ نییە کەسێکی تەمەڵن بە بەگشتی خۆی ئەدزێتەوە بە بەو ڕەفتارە باشە ئێمە ئەگەر زانیمان ئەوە هۆکارەکەیەتی کە ئاسایی بۆ ئەبێ کارەکەی پێ بکەین بۆی فێر نەبێت بەو ڕەفتارە خۆی بدزێتەوە و جاری وا هەیە ئەم مناڵانە بۆ ئەوەی کە کە سەرنجی کەسەکان ڕابکێشن ڕەفتارێک ئەکەن شتێک ئەکەن بۆ ئەوەی کە سەرنج ڕابکێشن ئەبێ لەم کاتە پشتگوێ بخرێ و هەندێک ڕەفتاریان هەیە جاری وایە بە مەبەستی بەدەستهێنانی شتێکە ئەوێ شتێک بەدەست بێنێت ڕەفتارەکە. دووبارە و سێبارەی ئەکاتەوە. بەڵام ئەگەر وەک وتم بەو ڕەفتارە بەدەستی هێنا گرفتێکی بۆ دروست ئەبێت یاخود ئەبێتە چەکێک بەدەستیەوە کە بە بەردەوامی بەکاری هێنێ. ئەبێ خێزان بوەستێت تا ژیر ئەبێتەوە تا هێمن ئەبێتەوە پاشان ئەوەی بۆ بکات بۆی فێر نەبێت لە ڕێگای ئەو ڕەفتارەوە ئەو کارە بەدەست بێنێ. مەسەلەی ڕەفتار و ڕێککردنەوەی ڕەفتار کارێکی ئاسان نییە. کارێکی قورسە کە بەڕاستی توانایەکی زۆری ئەوێ کە خێزان ئەبێت توانایان هەبێ و لە ڕێی پاداشت و سزاوە بەکاردێت و پاداشتەکانیش لە سەرەتا پاداشتێکی مادین لەوانەیە ئێمە لە ڕێگای یاریەکە و لە ڕێگای خواردنێکە و لە ڕێگای هەر شتێکەوە بێت بەکاری بێنین بەڵام دواتر ئەبێ ئێمە کار بکەین کە ئەم ڕەفتارانە ئەم پاداشتانە بگۆڕین بۆ پاداشتێکی کۆمەڵایەتی و سزاکانیش کە سزان ئەبێ بیگۆڕین بۆ سزای کۆمەڵایەتی و لە هەمان کاتیشا ئەبێ چۆن پاداشت هەبێ سزایش هەبێت. ئەبێ هەردووکی لە یەک کاتا هەبێ بۆ ئەوەی ڕەفتارەکان ڕێککەینەوە ئەمەش کاتێکی بەڕاستی زۆری ئەوێ. باشە دەکرێ ئەو منداڵانە ئازاری جەستەی خۆیان بدەن بۆ نمونە بیانەوێت بگەن بە ئامانجێک خۆ ئاماژەی پێ کرد ئازاری خۆیان بدەن تاوەکو پێی دەگەن ئازاری جەستەی خۆیان بدەن بە بریندارکردن بێ بە لێدان بە لێدان بە هەر شتێک بێت؟ بەڵێ زۆر ئاسایە یانی ئەو مناڵانە جاری وای ئازاری خۆیانن جاری وای ئازاری کەسەکانی دەوروبەر ئەیەن یانی خۆیان وەکو لە نیشانەکانە باستم کرد لەو جۆرەن کە ڕەنگە ئازاری کەسەکان بن یانی یاریەکان ئەشکێنن جاری وا هەیە چێژ لەوە بین کە یاریەکان بشکێنن یاریەکی بۆ کڕیوە ڕەنگە دوو جار یاری پێ نەکردبێ ئەشکێنێ و مناڵێک یاری ئەکات ئەڕوا یاری مناڵەکان ئەبا ئەشکێنێ گرنگی بە هەست و سۆزی کەسەکان نایە ناڵێ ئەم مناڵە ڕەنگە گەر من یاریەکەم برد بگری گرنگی پێ نایە بۆیە ئەگرێ ئەکرێت هەندێک جار لە بەدەست مەبەستی بەدەستهێنانی ئامانجێک ئەزێتی خۆی بات بەڵام ئەگەر هاتوو خێزان زۆر بە وریایەوە من شارەزای مناڵەکە و ڕەفتارەکانی بوون ئەگەر زانی ئەم ڕەفتارە بە مەبەستی بەدەستهێنانی شتێکە ئەبێ ئاگای لێبێ ئەگەر زانی زۆر زۆر ئەزێتی خۆی نایە شوێنەکە بەجێ بێڵێ دایک و باوکەکە. بەجێی بێڵێت تێبینی بکات بزانێت گرنگە ئیسە من زۆر جار خێزان دێت ئەڵێ من مناڵەکەم هەندێک ڕەفتاری هەیە ئەڵێم تۆ ژوورەکە بەجێ بێڵە دوای ماوەیەک ئەڵێ کە کاتێک مناڵەکەم ئەو ڕەفتارەی کردووە من چوومەتە دەرەوە باوکی تێبینی کردووە مناڵەکە ڕەفتارەکەی نەماوە ئەو ڕەفتارە بۆ ڕایکێشانی سەرنجی دایکەکەیە جاریە بە پێچەوانەوە بۆ هی باوکە جاری وایە بۆ هەردووکیانە ئێمە کاتێک کە کارمان کردو لەسەر بە خێزانەکانمان و تۆ ئەو شوێنە بەجێ بێڵن چونکە ئێمە لە هەندی حاڵەتە کە مناڵەکە تووشی هەڵچوونێکە بێت لە شوێنێکا گرفتێکی بۆ دروستە بێ هۆکارەکەی نازانین، ئێمە ناکرێ دابنیشین چاوەڕێ بین تا هێمنە بێتەوە بۆی دواتر بزانین هۆکارەکەی چییە. ڕەنگە مناڵ ئەزیەتی خۆی بات. ئەبێ ئێمە لەم کاتە دەستێوەردان بکەین. ئەبێ لەم کاتانە کار بکەین لەسەر ئەوەی ئەم مناڵە هێمن کەینەوە، بزانین چی ئەگەر ژینگەکە کێشەیەکی تیا بووبێ بیبەینە دەرەوە. لە دەرەوەی ژینگەکە کاری لەگەڵا بکەین تا هێمن ئەبێتەوە. هێمن بووە ئەبێ ئێمە بەدوای هۆکارەکەیا بگەڕێین و بەتایبەت مناڵانی فرە جووڵە ئەگەری هەیە بتوانێت تێمان گەیەنێت. بزانێت ئەو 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 شتێک کە ئەو مەبەستێتی تێمان گەیەنێت ئێمە کار بکەین لەسەر ئەوەی کە ئەو هۆکارانە نەمێنن بۆی ئەو ڕەفتارە دووبارە نەبێتەوە. بەڵام لە هەمان کاتا ڕەفتار و ڕێککردنەوەی ڕەفتار بەپێی ژینگەکان ئەگۆڕێت. ئەو ئەگەر ڕەفتارەکانیش بۆی ئێمە کاتێک ئەزانین ئەم مناڵە گرفتی هەیە ئەگەر هەمان ڕەفتار و کێشە لە چەند ژینگەیەکا سەری هەڵدا لە قوتابخانە هەبوو لە ماڵە هەبوو لە شوێنەکانە گشتەکانە هەبوو بردێ دەرو هەمان ڕەفتار هەبوو کاتە ئەبێ خێزان بزانێ ئەم مناڵە گرفتێکی هەیە بەو ئەوەی گرنگە کاک ڕەحمان ئێمە لە ناوەندەکانی خوێندندا بۆ منە باسی لۆ بکەین پێویستە لێرەدا خوێندکارەکان دیکە مامۆستاکان چۆن مامەڵی لەگەڵ منداڵەدا بکەن بۆ منە گەر تێکەڵ بە کەسانی دیکە بکرێ بە تەواوەتی. یەکێک لە گرفتەکانی تێکەڵکردنی مناڵانی خاوەن پێداویستی بە بە مناڵانی فرە جوڵەشەوە لەناو قوتابخانەکان نەبوونی وشیارییە. بەداخەوە ئێمە کۆمەڵگای ئێمە هۆشیاریمان نییە. من ماستەرەکەم لەسەر ڕێگریەکانی بەردەم تێکەڵکردنی مناڵانی خاوەن پێداویستی تایبەت. یەکێک لەو هۆکارانەی کە بۆمان دەرکەوتووە ئەو ڕێگریانەیە مەسەلەی هۆشیارییە. یعنی بۆ نمونە من ڤیدیۆیەکم بینی زۆر جوان بوو لە پێم وابێ وڵاتێکی ئەوروپیە مناڵێک هەردوو قاچی نییە کە دواتر دێتەوە قاچیان بۆ دروست کردووە کە دێتە ناو قوتابخانەکەوە قاچی بە بە ئاسنێک دروستیان کردو بە مادەیەکی تایبەتی خۆیان کە دێتە ناو قوتابخانەکەەوە مناڵەکان ئەچنە پیری و باوەشی پیا ئەکەن و پیرۆزبایی لێ ئەکەن باشە چەندین مناڵمان هەبوو ئێمە مناڵی فرە جوڵە بوو یاخود مناڵێکی ئۆتیزمەوە کە ڕێژەکەی سادە بووە لەناو قوتابخانەکانە جیان نەبووەتەوە لەبەرو سیستەمی پەروەردەی تایبەت خۆی گرفتی هەیە لەبەرو ژووری سەرچاوەمان نییە لەبەرو مامۆستای تایبەتمان نییە لەبەرو مامۆستایەکی ناو پۆلیشە ناتوانێت گرنگی بەو حاڵەتانە با و لە هەمان کاتە مناڵەکانیش نەیانتوانیوە هاوکاری بکەن و مەسەلەی مناڵانی فرە جوڵە لە ناو قوتابخانە کە کێشێکی زۆر زۆر گەورەیە لەبەر خۆیان کێشە ئەنێنەوە کێشە دروستەکەن بشەوی ئەنێنەوە لە ناو پۆلەکانە مناڵێکیش لە پۆلی یەک و دوو سی بنەڕەتی و تا تەنانەت پۆلی شەشی بنەڕەتیش هێشتا. ئامادە نەبووە لە هەندێک لایەنە بە کەمترین کێشە سەری لێ تێکەچێت و حەزیان لە فەوزایە خۆیان کە کێشەیەک دروستە بێ هەموو مناڵەکان کێشەی بۆیان کێشیان بۆ دروستە بێ لە ناو پۆلەکە ناتوان دابنیشن مامۆستاش ناتوانێت زاڵ بێ بەسەر بارودۆخەکە بۆیە نەبوونی ئەو مناڵە لە ناو پۆلەکە باشترە لەوەی کە کە بوونی هەبێت کە کێشە بۆ مامۆستاکە و بۆ مناڵەکانی کە دروست کات لەبەر ئەم مناڵانە کە کە کێشەی تەرکیز و ئاگابوونیان هەیە بە کەمترین ورژێنەر تێکەچن. یانی تەنانەت پەنکەکە ئیش کات لەوانەیە پێی تێکچێت لەوانەیە دەرگاکە بکرێتەوە پێی تێکچێت کە پێی تێکەچێت گرفتێ دروستەکە لە ناو پۆلەکە کە ناو پۆلەکە دروستی گرفتی دروست کرد هەموو مناڵەکانی کە لەگەڵیان ئەبێ بە کێشە و دواتر وایان لێ دێت کە ناتوانن زاڵ بن بەسەر بارودۆخەکە. بەڵێ کاک ڕەحمان عەلی پسپۆڕ لە پەروەردەی تایبەت سوپاس بۆ ئامادەبوون سوپاس بۆ ئێوە بەڕێز.